السلام علیکم ورحمة اللە وبرکاته. هەر بەو شەوەی حەزمان لێیە خەبەرەکی خۆشتان بدەینێ. تەبعان ئەوڕۆ مێوانی کاپتن دیارینە. سلام علیکم ورحمة اللە وبرکاته. ئیشەکی خێرێمان لەبەر دەستیە، کاپتن دیار پێ هەستایە، بەڕاستی خوا خێری بنووسی کە هاتینە مالی. ئەوەش کاک عومەرە. السلام علیکم ورحمة الله وبرکاته. خوا موفقت یا ربی. طبعا ئەمن حەزم لێ مقدمەک باس بکەم، ئەو بچینە سەر ئەو باسی خواسی ئەو وەزعی. هەموو کەسێک غەلەت دەکا. پێغەمبەر دەفەرمی سەر كل ابن آدم خطاء، هەموو کەسێک غەلەت دەکا. کاک عومەر ئەوە بوو تووشی هەڵەچی بوو، تووڕە بوو، تووڕەیان کرد بوو، وەزعەک دروست ببوو، قسەچی کرد، قسەکەی دووبارە ناکەینەوە، قسەچی یعنی ناڕێک بوو کردی، ئەوەش لە حالەتی تووڕە بوون. بەڵام قامەت القیامە، یعنی ئەو خەڵکە عەجیبە کاکە، ئەگەر کابرایەک ئێستا لە بیرەکی لە قۆرتەکی چوو بووە خوارێ، مەفروز ئەوەی مسلمان دەستی بگری دەری بینی، نەک ئەتو پێلاقەی لێ دەبی بێ زۆرێ. یعنی بەداخەوە ئێستا پاش ئەوەی تحقیق بەو شەوەیەوە سەعات 12:30 وا لایدایە شەو و هاتینە ئەوە نوێشە، ئەوڕۆ شەمووەوە نییە؟ ئەوڕۆ شەمووە، بۆ وا داخل یەک شەم بوو حساب بکە. یعنی کە ئەو شتەمازانی هاتین، یعنی غەدر و ئەوە چی زۆر لەو عایلەی کرایە. باشە ئەو عایلەک بی 10 15 مزگەفت الحمدلله ئیشتراکیان کردیە، عایلەک بی خێزانەکەی لە تەحفیزی قورئان بخینی، چیژەکەی لە تەحفیزی قورئان بخینی، الحمدلله بەخۆی ئەهلی جماعەت بی، ئەهلی نوێژ بی، ئەهلی جومعە بی، لە 10 15 مزگەفت بەس یعنی ئیشتراکی کردیە لە خێر. یعنی کابرا کە تووڕە بۆ بەشەر چییە؟ كل ابن آدم خطاء، هەموو کەس غەڵەت دەکا، هەموو کەس ئەوە دەکا. لەبەر هەندێ ئێستا پێم خۆش بوو یعنی کاکە عومەر کە هاتیە، یعنی خوا خێریشی بنووسی، یعنی ئەو پیاوە ئێستا هەندە قسەی کرد، بەڕاستی ئەمە متەسیر بوو، یعنی کوڕەکەشی و بەرامبەرمانی، یعنی ئەو عائلە باسی خۆیان کردیە، دەرو جیران کاکە دیار و ئەوانە هەموو باسی دەکەن کرا. لەبەر هەندێ ئەوە یعنی وەکو ئەوەی خوای تەبارک إلا من تاب وأصلح وبينوا إلا الذين تابوا وأصلحوا وبينوا، یعنی ئەم بڕک یعنی شپرزەم پێوە دیارە، لەبەرەوەی ئەمن یعنی هەست دەکەم غەدرچی زۆر کرایە. ئەوجە لەبەر هەندێ ئەوە کاکە عومەر ئەتوو حەزت لێ بوو دوو قسەی بکەی، فەرمەوە دوو قسەی بکە. الحمدلله لله في الله. ئەوە لێرە اعتیادی خۆت قسەی بکە، فەرموو. بەناوی خوای گەورە و میهرەبان. من وەستا عومەر یەکەم شت داوا لە خوای گەورە دەکەم عەفوم بکا لەگەر ئەو قسەی کە کردیتم و داوای لێبوردن لە هەموو خەرکی کوردستان دەکەم و گردنی هەر هەمووشان ئازاد دەکەم کە زوونیان پێدامە قسەیان پێکردیمە و زۆر زۆر سوپاستان دەکەم. ئیتر ئەوەندە قسەم هەیە. سوپاس. ئەمن نامەوێ زیاتر قسە بکە، لەبەر ئەوەی بەڕاستی زەختەکی زۆر نەعی نەفسیەت لەسەر ئەو پیاوەی دروست بووە، یعنی ئەو پیاوە یعنی بەو عمرەی خۆی، یعنی ئەوە الحمدلله هەر لە نوێژ، یعنی ئەوە فەزیلێ، ئەوە گەورەیە ئینشاءالله. بەڵام یەک نوقتەش هەیە، ئەو کەسانەی کەوا ئەو هەموو شتەتان بلاو کردەوە، ئەوجا ئەنگۆ ئازابن ئەو ڤیدیۆیش بلاو کەنەوە، لەبەرەوەی بە خراپە بلاوتان کردبەوە، ئێستەوە بە چاکەی. ئەوە نوقتە چی دیشەیە زۆر عیبە، ئەوجە برێن ئەوە رادیۆێ بزانە ئەگەر ئەو پیاوە غەلەتەکی بەرامبەر حزبە کردبی، سیاسەتەکی کردبی، بەشەرەکی کردبی، هەنگی داوای لێبوردون بکە. ئەگەر بەناحەق کردبی، حەقی خۆیتی، داوای لێبوردن دەکە، دەنێ رادیۆێ تەزیلە نازانم چیەکەی ئالێرەکەی خۆتەنە. بەڵام ئەو پیاوە ئیشەکەی وی لەگەر رب العالمین بووە، لەگەر هیچ کەسەکی دی نەبووە، لەگەر هیچ جهتەکی دی نەبووە ئەبەدەن. کە ئەو پیاوە دەرێ ئەمن داوای لێبوردن دەکەم لە خوای تەبارە و تەعالا، لە خەڵکەکەش و گەردەنی خەڵکەکەش ئازابی کە قسەی نەشایشی کردویتی بە من، ئەوە ئینتیهای بە هەموو شتێکی دی. لە خوای تەبارەک و تەعالا بترسن. ئێستاش گۆتی ئەمن ئەو معلوماتەش برێم دەرێ چەند ساڵێک لەوەی پێشتر کە بکرێتە مزگەفت چەند تەن 100 تەن چەمەتۆم بە کابرای گوت، ئەو کابرای ئێستا وا مزگەفتەکەی دەکا، پێم گوت جادەکە تەسکە برک بەرینی کە ئەگەر هات و دروست کرد ئەم 100 تەن چەمەتۆی دەکڕم لەسەر حیسابی خۆم. پێشتریش هەر خەلکی دیش هاتبوو، یعنی ئی پێشتریش دەرێ 3 ساڵیش لەوەی پێشتر هەر ئاها ئەوە مەوجود، یعنی ئەو کابرا ئیستعدادیشی هەیە، خوا خێری بنووسی. ئەمنیش یەک داوام هەیە، ئەوە ئێستا داوایان کردو، یعنی کوڕەکەی بەخۆشی ئەو خەڵکەش بەخۆی جادەکە وزم 6 مەترە داوایان کرد لە وەزارەتی ئەوقافیش 6 مەتری دیش بکشێتەوە، ئەو جە مەسەلەن مزگەفتەکە بکرێ، لەبەرەوەی گەراج و سیارە ئەوە بکە، ئەوەش اعتیادێ شتە تەبیعی. و هەروەهاش تەبعەن خاڵەکی دیش هەبوو حەزم لێ بوو باس بکەم، ئەوەیە دێرێ 11 ساڵ لەوەی پێشتر چەند کەسانی دی هاتینە کە ئێرە. داوایان کرد بتە مزگەفت ئەو گەڕەکە هەموو پێیان خۆش بووە بکرێتێ معارەزەکە ئەگەر هەبووبی لە چ هەبووە لەوەی هەبووە ئەوان گۆتیتیان پێ شەش مەترەک بکشێتەوە لە جادەی ئەوجە مزگەفتەکە بکرێ ئیدەن ئەو قەزیە بەس ئێستا نییە بری ئەوە لە پێرێ و بەستر پێرێ دروست بووە 11 ساڵەوەی پێشتر ئەوە هەر هاتینە ببتە مزگەفت و بەس ئەوان ئەو تەلەبەیان بووە پێمان خۆشە ئەو تەلەبەشیان لە بۆ جێبەجێ بکرێ هەتا ئیشەکە لە هەموو لایەکی هەم مزگەفتەکە بکرێ هەم خەڵکەکەش الحمدلله شتەکەم بە چاکی بک کاپتن خوا خێری توش بنووسی خێرەکە لەوێ بوو ئەمە دوورە لە هەموو جیهەتەک لە هەموو ئەولا ئەولاگ ئەمە لله فی الله بۆ شوی هاتەوە لۆ سعات یەک شەوێ دەچی بەخوای ئەوە شەوی شەمۆ لە شەوی یەکشەم ئەمن خوای تبارك وتعالى موفقت بکە خوای تبارك وتعالى ان شاء الله لەمە و لە توش خۆش بووە ئەوە گەورەی بووە طبعا لۆ تو. شانازی پێ دەکەم کە تەواوە خلاص ئەوی دی ئەوی دی ئەوە هەموو کەسێک غەلەت دەکا كل ابن آدم خطاء بەس الحمدلله ئەتوو ئەوەلەن داواکردنەکە لە رب العالمینت کردیە لە خەڵکەکەش کردیە باقی دی ئەوجە خەڵک لۆ خۆی چ دەرێ چ نارێ ئەوە کەیفی خۆیتی خوای تەبارک هەموو لایەکی مۆفەق بکا کاکە دیاریش خوا مۆفەقتان کە والسلام علیکم ورحمة الله وبرکاته.